بەڵێ کۆسارێکێکی تر لە تەوەرەکانمان کە تۆ لە سەتای پرۆگرامدا ئاماژت پێ باز لەوە دەکرێت کە کچێک کە سۆمای هەژارانە کە هاوکاری کەسانی هەژار و هەروەها خێزانە کەم دەرامەتەکان دەکات کە خۆی بە چەندها ئەم کارەی کردووە و ڕەنگە کەسێک لە خێزانەکەیان یاخود لەگەڵ چەند ڕێکخراوێکی ترا توانی بێتیان هاوکاری بکەن، بەڵام ماوەی چەند ساڵێکە ئەوەی جێگەی سەرنجەکە ئەم کارە دەکات، بەڵام لە هیچ شوێنێک دەرکەوتنی بۆ نەکراوە، لە هیچ شوێنێک خۆی وەدەر نەخستووە کە ئەم کارە دەکات. جا ئێمە ئەمڕۆ لەگەڵ سۆمای هەژاران خاتوو سۆما لە ستۆدیۆ لە لامان میوانە، باز لەوە دەکەین بزانین چۆن دەستی کرد بەم کارە، ماوەی چەند ساڵە خەریکی ئەم کارەیە. لەگەڵ سۆما حەمە سعید لێپرسراوی ڕێکخراوی سۆما بۆ گەشەپێدان و هاوکاری مرۆیی. بەخێرهاتی سۆما گیان. الحمدلله باشم، زۆر سپاس. جا سەرەتا ڕێک دەمەوێت لەوە دەست پێ بکەم، چەند ساڵم ڕێکخراوت دامەزراندووە؟ تقریبا وەکو دامەزرانی ڕێکخراوەکە بە ڕسمی ئەوە 3-4 ساڵێکە بێ، بەڵام وەکوەوەی کە دەستم کرد بێ بە ئیشی خێرخوازی خۆبەخشیەکە تقریبا ئەوە 7 ساڵێکە بێ. سۆما خان، تەمەنێکی گەنجت هەیە بەڵام خزمەتێکی زۆر، ئەمە لە چیەوە هاتووە؟ یعنی حەزە یاخود هەستەکی کە ئەم شتەی کایکی زەڕورە کە یارمەتی فەقیر و هەژار بێ، یاخود نا ئەمە وەکو لایەنە دینیەکە بە ئەرکێکی سەرشانی خۆتی زانی، کامیانە؟ بەڵێ، من پێشە مشتێکەمە کە ئەنجامی دەم کارێکی دینیە و مرۆڤایەتیە و ئەوەشی کە ینی هەم حەزێکە و هەمیشەش وتومە خۆم لە ژیانی ڕابردووە ینی هەژاریم زۆر زۆر بینیوە و بە ژیانێکی زۆر زۆر سەختا ڕۆشتوم و هەروە نەبێ کە لەم تەمەنە ئیشم کردبێ، هەر بە مناڵیش زۆر جار لەناو هاوڕێکانما سوپاس بۆ خوای گەورە هەر بە کەسێکی چۆنەڵی حەزم بە ئەوە بوو هاوکاری خەڵک بکەم، یارمەتیان بدەم. تر ئەو سیفەتە زیاتر لە خۆما ڕواوە و خۆشم حەزم بە کارەکە بووە. حەز لە کارەکە. باشە، بەس لە ڕەمەزانانە ئەم ئیشە خێرخوازیانەوە هەیە یاخود نا لە هەموو بڵین کاتەکانی ترە بەردەوام تۆ ئەم کارە خێرخوازیانە ئەکەیت؟ نەخێر، هینە تەنیا لە مانگی ڕەمەزان نییە، بەڵکو هەموو کاتەکانی ترە، چونکە ئەگەر کاتەکانی تر نەبوو هەرگیز ئیشەکانم بەو گەورە ینی دەرنەچوو. طبعا. دەستە خۆش بێت. خاتوو سۆما، تەنها خۆت ئەو کارە دەکەی یاخود کەسێکی تر هاوکاری تا پاڵپشتی و ئەکات پشتیوانی دەکا بۆ کە ئەم کارە؟ بەڵێ، بەڵێ، من ئەو ڕاستی بڵێم ئێستا خۆم پەیجەکان بەڕێوە بەم و جوابی خەڵکە دەم و جوابی نامەکان و بانگەوازەکان ئەکەم. یعنی چەند پەیجێک بەڕێوە بەم و خۆشم بەچم سەردانی ماڵەکان ئەکەم و زانیاری وەرەگرم. الحەمدوللە فەزڵ و منەتی خوایە زۆربەی شەکان خۆم یەکەم، بەس ئەمەوێ ئەو ڕاستی بڵێم یەکێک لەو برایانە کە ناوی ڕێبوار حسێنە، ئەو بە ماتۆڕە سێتایەکی جاری وای هاوکاریەکان ئەگەینێت و برایەکی زۆر بەڕێزمان یحیا شەوکەت، ئەویش زۆر زۆر هاوکارمە. جاری وا هەیە خەڵکە هاوکاری ئەنێرێ بە فاست پەی و FIB لە بازاڕ، ینی بۆ مەکا بە پارە و لە چەندین حاڵی تر هاوکارم بووە و هەروەها دایکیشم زۆر زۆر هاوکاری مەکە. جاری وایە تەمەن درێژ بێت. زۆر سپاس دەکەم. ئیتر جاری وا هەیە ڕاستی خۆم بە تەنیا ناتوانم بچم بۆ ماڵەکان، دایکم لەگەڵ ما دێت کاتی سەردانی ماڵێکەکەم زانیاری وەرەگرم و جارجاریش خۆی حەز دەکا کە هاوکاریەکان بگەێنێ و حەزیشەکە، ینی کە هەستەکە ینی کە من کچی ئەوم و خەڵکە ها شانازی زیاتر حەزەکە بێتە ناو ئیشەکانەوە. هەر بمێنن بۆ یەک. زۆر سپاس. جا خاتوو سۆما، باسی ئەوت کرد کە سەردانی ماڵەکان دەکەن، خۆتان ئەو ماڵانە ئەدۆزنەوە یاخود خۆیان ژمارەیەکتان داناوە پەیوەندیتان پێواکەن؟ ئەتوانم بڵێم لە سەدانەوەیان خۆیان پەیوەندیمان پێوەکەن بۆ ئەو حاڵەتە. باشە سۆما خان، ئێمە چەندین کەسی ترمان هەیە کە لەم بوارە خزمەت دەکەن یاخود هاوکاری فەقیر و هەژارەکەن، هیچ پەیوەندیەک هەیە لەگەڵ ئەو شوێنانەیە یاخود ئەو شەخسانەیە کە لەم بوارە خزمەتەکەن و هاوکاری ئەم هاوکاریە مرۆیانە پێشکەش بە فەقیر و هەژارەکان، هیچ پەیوەندیەکتان هەیە بۆی بتوانن وەکو تۆڕێک بن بەیەکەوە بۆ ئەوەی زیاتر خزمەتی خەڵک بکەن؟ وەکو ناکە پەیوەندیکی بەهێزمان هەبێ، بەڵام زۆر جار ئێستا کۆمەڵێ برا هەیە بۆ نمونە لە مەنتیقەی گەرمیان و هەڵەبجەی تازە و شوێنەکانی تر، یعنی بێجگە لەوەی کە من هاوکاریە گەێنم بە ئەو خەڵکی لە شوێنەکانی خۆمان، پەیوەندیکی باشمە لەگەڵ ئەو کەسانە. زۆر جار بۆ نمونە کەسێک لە مەنتیقەی گەرمیان کەرکووک نامە بۆ ئەنێرێ، منیش ناونیشانی کۆمەڵێ بانگەواز خوازیان پێدەم لە شارەکانی تر. ئەگەر خۆت نەتوانی بگەیتە ئەو شوێنە لەوێ خەڵکی ترە ناسی کە ئیشی خێرخوازی بکات، ڕقمی ئەوانیە. بەڵێ، چەندین جاریش پرۆژەی ترمان هەبووە لە مەنتیقەی کەرکووک، لە پێنجوێن، لە سلێمانی، لە دروستکردنی خان و لە ڕاگەیاندنی کەمپین، لەوێش هەر کار و چالاکیم هەبووە. بەڵام تر خۆ زۆر جار فرێ هەموو ماڵەکان ناکەوم، ئەبێ زیاتر کەسێک ئەگەر لەو شارە بێ زیاتر لە مەعاناتی خەڵکەکە تێگا، ئەتر من زۆر جار ناونیشانی ئەو کەسانە دەم بە ماڵەکان. باشە خاتوو سۆما، هیچ هەماهەنگیەکتان هەیە لەگەڵ ڕێکخراوەکانی تردا؟ زۆر نا. بۆ؟ تەنها خۆتانە بەم کارە هەستاون؟ بەڵێ. باشە هیچ یەکێک لە کارە هەرە دیارەکان و ئەوانەی کە زۆر لە پێش چاوە خانووتان دروست کردبێ بۆ کەسێک یەکێک لەم کارانە هەبووە زۆر لە پێش چاو بێت هەمیشە یەکێک بێ لە کارە تایبەتەکانتان؟ بەڵێ یەکێک لەو پرۆژانەی کە هەمان بووە دروستکردنی خانوو بۆ خانوو بووە بۆ ماڵی بێناز و هەژار و پرۆژەشمان هەبووە ڕەخسانی هەلی کار بووە بۆ نموونە کڕینی ماتۆڕی سێتایە بۆ کەسانی کەمدەست و مەکینەی خەیاتی یانی زۆر زۆر لەو بوارەش هەوڵمان داوە کە هەلی کاری بۆ بڕەخسێنین لە بری وەی کە زوو زوو داوای شتێ بکا پرۆژەی زۆر زۆرمان یانی هەبوو لەو بوارانە دروستکردنی خانوو وەکو وتم کڕینی ماتۆڕ و دابینکردنی خواردن و جلوبەرگ و نەوت و و هەروەها کەمپینم ڕاگەیاندووە زۆر جار یانی ئەمە فەزڵ و منەتی خۆی زۆر جار پێیان وتم چۆن کچێک بە تەنیا ئەتوانێ زۆر جار لەناو بازاڕ کەسێک نەخۆش بووە دانە بە دانی دوکانەکان گەڕاوم زەرفم بڵاو کردوێتەوە بۆی هاوکاری نەخۆشی بکە کاتێک ها پێویستی بە هاوکاریەکە بووە کە پینمە ڕاگەاند و بۆ کاتێک کەسێک پێویستی بە نەشتەگەری هەبووە یان کری چەندین مانگی کەسێکمان واستڵ کردووە سپاس بەڵێ بەڵێ لە ڕێ طبعا هەمووی لە ڕێ خێرخوازانەوە و ئەمەوێش بڵم بەڕاستی ڕێکخراوەکەی من سەر بە هیچ لایەنێک نییە الحمدلله ئەوەی کە دڵی منی خۆش کردووە یعنی ئەو هاوکاریانە یەگەێنم بە سەرجەم و خەڵکە یان هیچ پێوەرێک نییە بەڵام سەر بە حزبێک و نازانم ئەو شتانە هەر ئەوەنە کەسەکە مستحق بێت. هەر با نەشەبێت لە ئایندەشا با ئەوە هەر نەبێت حەق نەبێت چییە تام لەحزەی وام ان شاء الله هەر وای هەر واش بە هەر واش بە وە ان شاء الله هینێکی برایانە بێ بەیەکەوە ان شاء الله وای لێ ئەکەم بێلایەنە ڕێکخراوەکەم و مێژوو بڵێم بەڕاستی هیچ دەوڵەمەندێک ئەوە نییە سپۆنسەریم بکا الحمدللە ئەوەیە کە چۆن ئەڵێی جا ڕێک ویستم ئەوە بپرسم تۆ خانوو بۆ کەسێک دروست ئەکەی ئەبێ بودجەیەکی هەبێ کۆسار بەڕاستی هیچ کەس نیە هاوکاری ئەمەت بکات؟ وەکو وتم هیچ دەوڵەمەندێک نیە سپۆنسەریم بکە بڵێ و مانگانە دەفتەرێکە الحمدللە ئەوە فەزڵ و منەتی خوایە سیقەی خەڵکم پیا کردووە زۆر جار کە خانووێک بۆ نموونە خەریکە بڕوخێت چەندین جار خانووێکم بینیوە هەستاوم بۆ نموونە کۆنتاکتم لەگەڵ کۆمەڵێک کەسە هەبووە بۆ نموونە شۆفڵە حەفارەیە خۆم سەرپەرشتی خانووەکەم کردووە لە یعنی لە بناخەوە تا کلیل ئیتر لێو بانگەوازەکەم کردو وتمە ئەوە بانگەوازەکە ئەوە خانوەکەمان تێکداوە ئیتر خەڵکیش سیقەی پێ کردوم و وردە وردە چیمەنتۆ و شیش و بلۆکیان هێناوە جاری وای خۆم ڕۆشتم بۆ محەلەکان داوای شتم کردووە سوپاس بە خوای گەورە خوای گەورەی پێ بەخشیم بوێری پێ بەخشیوم شەرم ناکەم لەو شتانە و ئیتر ئەوەیش لە نزیک بمناسێ ئەزانێ کەسێکم زیاتر حەز بە هاوکاری خەڵکە نەک ئەوە بێ بۆ پڕکردنی گیرفانی خۆم بێ ئیتر لەو ڕووەوە خەڵک زۆر سیقەی بە منی سانا خۆشی موهەندیسە لەواچێ خانوو بە باشی دروست بڵێم بڵێم کەواتە ڕەنگە پیشەکە دوای کردبێ بتانی جگە لەوەی خۆت گیانێکی هاوکاری دێ پیشەکە دوای کردبێ کە لە بابەتی خانوو دروستکردن و شۆفڵ و بە باشی حەفارەوە بە باشی لێی بزانی. کەناری خۆش کردەوە زانێ خۆی ئەندازیاری میکانیک من تەبعەن گشتەکەم تەواو کردووە یەکێکە لەو بەشانەی زۆر زۆر قورسە یانی خوێنکار زۆر زۆر بە زەحمەتی تێ دەرەچێ یەکێکە لەو بەشانەی کە زۆر زۆر وردە یعنی زۆر زۆر قورسە جا کەوم تەواو کرد ئیستا زۆر زۆر بە وردی ئەها زیاتر لە ماڵەکان پرۆژەکان بە جوانی زۆر بە وردی ینی جێبەجێ تەطبیقاتێکە بۆ خۆت ڕێک سۆما خان با باسی ئەوە بکەین لە ناوچەی هەورامان یاخود بڵین خورماڵ بەگشتی شارەزوور دەوڵەمەنی باشمان هەیە ینی ئەوە نەبێت کە بڵین نییە و بەدەستیانەوە نییە و ئەبینین لە مەسەلەن ساڵانە لە پارێزگای هەڵەبجە خێرخوازمان هەیە کە مەشروعی گەورە و پرۆژەی گەورە ئەکاتەوە. هەوڵە نەیاوە بچی بۆ لای ئەمان پەیوەندیان لەگەڵا دروست بکەی یعنی سنووقێک دابین بکەی کە بەردەوام تۆ شتێک لە بەردەستا هەبێ بۆ حاڵەتێکی زەڕوریە حاڵەتێکی ها تەواری مەسەلەن نەخۆشێک ڕوو تێکا سلواچێ تۆ ڕۆژانە خەڵک پەیوەندیت پێوە بکات و خەڵک ڕوو تێ بکا. یانی بۆ بیرت لەمە کردۆتەوە یاخود هەیە ئەگەر نیشە بۆ نییە یانی؟ وەڵای کۆمەڵێک لەو کەسانەیان پێ وتووم زۆر جار پێم ئەڵێن سۆما بڕۆ پەیوەندی کە بەو کەسەوە بەڵام من نازانم خۆم تەبیعەتێکم حەز ناکەم یانی تەکلیف کەم لەوانە ئەوە خۆی ئەبێ پێویستە کەسێک کە لەو دەوڵەمەندانە نزیک بێ بڵێ کچێکەیە سیقە پێکراوە هاوکاری بکە بێ کەسێک لەوانە نزیک بێ نەک من بخۆم بڕۆم ئێستا وا ئازاری من بۆ گیرفانی خۆمە جا خۆشم تەبیعەتێکم یەکێکم لەو کەسانەی حەز ناکەم یانی چۆن ئەڵێی بەرامبەرەکەم بمشکێنێتەوە و پێشتریش چەند جار حاڵەتی گەم بەسەر هاتووە خۆش نییە یعنی ئەو ترسا وتومە زۆر جار ئەوە با بڵێم شێوازی گەانی هاوکاریەکان ئەوەیە من زۆر جار چمە ماڵێک سەردان یەکەم زانیم کە شایستەیە لە فەیسبووکە پۆستێکی بۆ ئەکەم خەڵک خۆی نامە ئەنێرێ ئەو بۆ من مرتاحتر ئاسوودەترم. خۆی داوا لێکا کە بەڵێ مشتم بۆ حازر کردی وەرە بیبە. بەڵێ ئەڵێ لەو شوێن هاوکاریم بۆ داناوی بڕۆ بیدە بۆ ماڵە ئەو بۆ من ئاسوودەترە یانی ها پێی ناشکێم و بەڵام زۆر لە جۆرەکان خۆ بچم تەکلیفەکەم ناخۆشە. مەبەستەکەی من ئەزانی چی بوو سۆما خان مەبەستەکەی من ئەوەیە تۆ ئێستا سۆمای هەژارانی. بەڵێ. لەو ناوچەیەشا دیاری یانی هەر کە لیا گوزەر بکەی بڵێی سۆما یەکسەر هەمووی ئەزانێ ئەڵێ کچەکەی کە خەریکی خێرخوازی و هاوکاری خەڵکە لەواتێ هەر خۆت مەسەلەن ئەمە هاتبێتە بەردەمێ حاڵەتێکی زەروری نەخۆشی هەبوو ماڵە فەقیرێک بێ ماڵە هەژارێک بێ کە پەیوەندیان پێوە کردبێتی لەو کاتیا نەوتوانی بێ هیچی بۆ بکەی لەبەرەوەی شتەکە ئەونە زەرور و بەپەلە بووە یانی مەبەستەکەی من لەوەیە کە تۆ بتوانی دایم چۆن ئەڵێی سنووقێکی هاوکاری بچووک هەبێت دایمە شتێک لە بەردەستا بێ بۆ هاوکاری ئەم کەم دەرامەتانە یاخود مەبەست بۆ سنووقی مەژار. خێرخوازییە بەڵێ. تەبعەن هەر لەناو قەزای خورماڵە سنووقم هەیە سنووقی خێرخوازی لە منیش دوو شوێنە ئەوە هەمە. منیش ئەوە سنووقەکە سنووقمان هەیە بەس تر وەکوو بابەتی بڵێین ئەوەی کە بچی بەلای دەوڵەمەندێک ئەوە ڕاستیەکەی تا ئەم لەحزەیە زۆر زۆر نەچوومە لایان ئیتر قسەی ئەوە ناکەم لە داهاتووە پەیوەندیم ببەستم لەگەڵیان. ئیشەڵا لە ڕێگەی ئەم بەرنامەیەوە بووبینن و خۆیان پەیوەندیت پێوە بکەن و وەڵا ئیتر داوات لێ بکەن کە ئیتر بچی ئەگەر سەردانیان بکەیت و ویستی بۆی خوای لەسەر بێ ئینشاڵڵا شتەکە بێ نەش بێ وە هیچ. ئینشاڵڵا. ئینشاڵڵا. خاتوو سۆما بۆ ڕەمەزان هەرچەنە تەنها دوو ڕۆژیشمان ماوە بەڵام با باسی ڕۆژەکانی ڕابردوو بکەین چیتان کردبوو بۆ کەسانی کەم دەرامەتان و جێژنیش هەر دوو ڕۆژێکی ماوە تەقریبەن چ پلانێکتان هەیە بۆ کەسانی کەم دەرامەت و هەژاران؟ وەڵای لە ماوەیە یانی ئیشی باشمان کردووە بۆ نمونە کڕینی ماتۆڕی سێتایە یان تەبعەن ئەوەش پێش ڕەمەزان هەر پرۆژەمان هەبووە کڕینی زەوی بۆ ئەوانەی کە ها کرێچین کڕینی خواردن و جلوبەرگ و و تەبان خۆشم یەکێکم لەوانەی دوو سێ مانگی بمێنێ بۆ ڕەمەزان بۆ پرۆژە خێرخوازیەکان جاری وایە لە لای چەند کەسێک قەرزەکەم بۆ نمونە قەرزی کرێی خانووی چەند کەسێک یانی سفرەکەینەوە یان عیلاجە کڕین ئەتر ئەو کاتە کە ڕەمەزان دێ خەڵک هاوکاریەکەم بێنێ و قەرزەکان سفرەکەمەوە. یانی تۆ پێشتر پلانی بۆ دانیت و ئامادەکاری. زۆربەی ئیشەکان بە پلانە یانی. زۆر باشە باشە سۆما خان لە ڕێی ڕێکخراوەییەوە هیچ هەوڵە نەیاوە پەیوەندی بە ڕێکخراوە NGO نێودەوڵەتیەکانەوە بکەی کە بتوانن ئەوانەی کە لە بواری مافی مرۆڤە لە بواری مرۆییا ئیشەکەن پەیوەندیان پێوە بکەی بۆی support ت بکەن بۆ ڕێکخراوەکەت بۆی ڕێکخراوەکە فراوانتر بکەی گەورەتری بکەی. ڕاستیەکەی لە پلانمدایە کە contact م هەبێت لەگەڵ ئەو ڕێکخراوانە بەس جاری وا هەیە یانی نازانم چۆن بڵێم ئێستا ئەگەر لە شوێنێکی وەکو سلێمانی یانی ئێستا زۆر کەس کە لە سلێمانی ئەمناسێ یانی زۆری پێ سەیرە کە من کەسێکی وا ئیشانەکەم تەحەداکەم ئەگەر لە شوێنێکی وەکو سلێمانی بوایە ئیشەکانم زۆر زۆر گەورەترە بوو خۆتان ئەزانن قەزای خورماڵ یانی دانیشتوانەکەی زۆرە بەس بۆ ڕێژەی نییە هەستەکەم لێرە زیاتر گەورە ئەکرێی. بەڵام ئەوەش جێی خۆشحاڵیە کە مەسەلەن تۆ لە ناوچەیەک وەکو خورماڵە بتوانێت خزمەت بکەی و ئەو هەژارانەی کە لەوێن ڕەنگە ئاسانتر تۆ دەستیشە بگاتێت نەتوانی کۆنتترۆڵی سلێمانی ڕەنگە قورستر بێ کە بتوانانی ها چۆنەڵی کۆنتترۆڵی بکەی بەڵام لێەوە دەست پێ بکەی دڵنیام ئایندەیەکی پڕ لە خێر و بەرەکەت هەم بۆ خۆش دەبێ هەم بۆ ڕێکخراوەکەت و هەمیش هاوکارێکی باشەبی بۆ هەژارەکان. وەڵای بزەبت وایە بەس تر ئەوەش نەبێ هەر تەنیا لە سنووری هەڵەبجەی شەید و ئەوەش یعنی سواز بە خوای گەورە لە ناو ناحیەی سیروان لە پارێزگای هەڵەبجەی شەید لە خورماڵ وتم وەکو وتم تەنانەت لە کەرکووک و پێنجوێنی شوێنەکانی تریش پرۆژەی دروستکردنی خانووم هەبووە. جگە لە پرۆژەی دروستکردنی خانوو خاتوو سۆما لە ناوچەکانی تری هەرێمی کوردستان توانیتان هاوکاریان بۆ بگەێنن جگە لە خانوو بۆ مادی بێت با بۆ کرێی خانوویان بێ یاخود بۆ عیلاج کڕین بێت بۆ ئەم بابەتانە. بێجگە بڵێین سنووری خورماڵ و. بەڵێ بەڵێ. بەڵێ وەکوو وتم چەندین شاری ترێ کە جگە لەوەی لە ڕێی خۆمەوە ئان لە ڕێی خێرخوازەکان لای خۆمانەوە هەر لە ڕێی کۆمەڵە بانگەوازخوازی ترەوە ئەو کەسانەم ناساندووبەوە. ئێستا بۆ نموونە جاری وا هەیە لە سلێمانی کۆمەڵێک کەسێ نامەم بۆ ئەنێرێ ئەڵێ ناوی کۆمەڵێ ماڵی هەژاری سلێمانیم بدەرێ. جا لاتە تۆ ئەو ناوانە؟ بەڵێ لامە ئیتر بۆیان ئەنێرم. ئەی چۆن ئەمانە ئەدۆزیتەوە یانی خۆ با شتێکیش بڵێین ڕەنگە هەندێک جار نەفس وای بێ کە خۆ بە هەژار دابنی بۆی بتانی هاوکاری وەربگری یعنی خەڵک یعنی ئەمە ئەمەش هەیە یعنی ناڵێن زۆرە بەس چەندی حاڵەتم توش بوو لە شتانە. ئاها ئینجا منیش ئەمێ ئەوە بڵێم چۆن ئەمانە دەستنیشان ئەکەی یعنی سۆما خان؟ ئەوە لە ڕێی کەسێکی زۆر زۆر سیقە پێکراوەوە یعنی هەر سیقەی تەواوەتیم پێی هەبووە ئەویشە لە ڕێی کۆمەڵێک کەسی دەوڵەمەندەوە کەسێکی دەوڵەمەندی بردووە بۆ ماڵەکان و لێو ماڵەکانی ناسیوە ئەتر ئەویش سەردانی کردووتیتی مستحقە منیش بە مستحقم زانیوە. یعنی هیچ سەردانی خۆت ئەچیت بۆ شوێنەکە هەنێکیان سەردانیم کردووە نەخۆشەکە ببینی؟ بەڵێ بەڵێ سەردانیم کردووە یعنی وەکو وتم چەندین ماڵم بینیوە لە سلێمانی لە شوێنەکانی تر بەڵام وەکو ئەوەی کە زۆرترین بێ ئەوەیان نەمتوانیوە ڕاستیەکەی ئەبێ کەسێکە بێ لە سلێمانی بڵێم ئەو ماڵێکی وا هەیە هەر ئیشی بانگەوازخوازەکانی. لەمەو دوا من و سۆما لە سلێما من و سانا هەر دەڵێم سۆما من و سانا لە سلێمانی. لەگەڵتا بین هەر جارێک هەر شتێک بووە توانین بە ئێمە بڵێ بەڵێ بێگومان. دەستان خۆش بێ یاخوا شانازی بۆ من. لە خزمەتای زۆر زۆر سپاس سۆما خان کە ئەم بەیانە لەگەڵمانا بووی بۆ هیواین کە بتوانی بەردەوام بیت لە کارە خێرخوازیەکانە سار نەبیتەوە نەوەستیت و بەردەوام هاوکاری فەقیر و هەژارەکان بەس یەک شتی تریش هەوە ئیزافی کەم من بێجگە ئەمیشە خێرخوازیانە لە بواری ژینگەش زۆر زۆر کار و چالاکیم هەبووە. ئەمەیانمان نەزانی بوو. ئەوەی سوپاس بۆ خوای گەورە لەوەشە کار و چالاکیم هەبووە هەر لە ناو 2017 کە کۆلێژم تەواو کرد یعنی خۆم کەسێکم زۆر زۆر ئەجوڵێم یعنی تاقەتم نیە لە ماڵەوە دانیشم خۆم مەشغوڵ کەم بە فەیسبوک و کۆمەڵە شتە هەر زانکۆم تەواو کرد یەکسەر دەستم کرد سوپاس بۆ خوای گەورە چونکە ئینگلیزیەکەی خۆم باش و بیرکاریەکە چەندین خولی بێ بەرامبەرم کردووەتەوە یعنی تا ئێستا نزیکەی 1000 کەسم فێری ئینگلیزی و بیرکاری کردووە. هەر لە مناڵی بڵێن هەر لە سنووری خۆتان بڵێن. بەڵێ لە مناڵی ڕۆزە و تا دەرچووی زانکۆ و پەیمانگاکان نزیکەی یانی چ بە ئۆنلاین چ بە ڕووبەڕوو سوپاس بۆ خوای گەورە بە بێ بەرامبەر فێری ئەو وانانەم کردوون و ئێستاش وتومە چەند جار وتومە هەر کەسێک ئەگەر چەندین جار خەڵک مناڵی خۆی ناردووە بۆ لای من کە فێری ئینگلیزی بکەم بیرکاری بکەم سوپاس بۆ خوای گەورە لەوەیە زۆر زۆر سەرکەوتوو بووم هەمووشیان بەبێ بەرامبەر. ئەمە بەرنامەیەکی تری لەسەر ئەکەین ئەمەیان بۆ بەرنامەیەکی وەڵا کاروسالێکم زۆر زۆرە یانی ئەوە نیە تەنیا لە یەک شتە خۆم کەسێکم زۆر حەز ماشەڵڵات لێ بێ ئیشەڵڵاش هەر بەردەوام ئەبیت و هەر بەو گوڕوتین و بەو ئێنێرجیەوە بەردەوام ئەبی ئیشەڵڵا. سۆما حەمە سەعید لێپرسراوی ڕێکخراوی سۆما بۆ گەشەپێدانی هاوکاری مرۆیی و سۆمای هەژاران هەروەها سۆمای فێرکاری سۆمای خزمەتکردنی ژینگە سوپاس کە ئەم بەیانیە لە گەڵمانا بووی سۆما خان دەسەکانە خۆش بێ.